سڵاو علیکم دایمانی بەڕێز، ئێوە شیکاری ڕاهێنانەکانی بابەتی هاوەڵناوی بکەری لێکدراو. ڕاهێنانی یەکەم دەڵێت جیاواز نێوان هاوەڵناوی بکەری داڕێژراو و هاوەڵناوی بکەری لێکدراو چە لە ڕووی دروستبوونەوە. تەبعەن جیاوازەکەیان زۆر زۆر ئاسانە. هاوەڵناوی بکەری داڕێژراو لە ئەگەر لە دوو بەش پێکهاتووە یاخود لە سێ بەش پێکهاتووە، لەو دوو بەشە یاخود لەو سێ بەشە یەک بەشی واتادارە. بەڵام هاوەڵناوی بکەری لێکدراو لە دوو بەش یان زیاتر پێکهاتووە، دوو بەش یاخود هەردووکیان واتادارن. دەڵێن هاوەڵناوی بکەری داڕێژراو لە ڕووی دروستبوونەوە لە وشەیەکی واتادار و پێشگرێک یان پاشگرێک یان لەگەڵ هەردووکیان پێکدێت. نووسەر، ستەمگەر، نابینا. تەمەشای کە. نووس لەبەر ڕەگی کارە، ڕەگی کار بە واتادار دادەنرێتن. ئەوە واتادارە، ئەرەکەش پاشگرە. ستەمگەر، ستەم واتای هەیە، گەرەکە هیچ واتایەکی نییە. ئەوە پاشگرە. نا، ئەوە پێشگرە. باشە. بین لە ڕەگی کاری چاوگی بینی نا هیچ واتادارە، بزوێنی درێژەکە هیچ واتا نییە. کەواتە هەر ئەمە یەک وشەی واتادارە، یان پێشگری لەگەڵە، یان پاشگری لەگەڵە، یان هەردووکیانی لەگەڵە. بەڵام هاوەڵناوی بکەری لێکدراو لە ڕووی دروستبوونەوە لە دوو وشەی واتادار یان زیاتر پێک دێت. تەمەشا، وێنەگر، لە وێنە لەگەڵ گری پێکهاتووە، وێنە ئەوە واتای هەیە. ئەدی گر، گرکاش خۆم. دۆمی لەوە زیاتر دەگرم. دۆمی وەردەگری؟ بەڵێ، کەواتە ڕەگی کارە. ڕەگی کاریش بە واتادار دادەنرێتن. دەرمانفرۆش، ها، دەرمان لەگەڵ فرۆش. دەرمان واتای هەیە؟ بەڵێ. ئەی فرۆش، دۆمی لەوە زیاد دەکەم. دەفرۆشم. دەڵێ مامۆستا دەمی وەردەگرێ، کەواتە ڕەگی کارە. ئەوە زانیمان کە هاوەڵناوی بکەری داڕێژرا لە دوو بەش یان لە سێ بەش پێک دێ، یەک بەشی واتادارە، بەڵام هاوەڵناوی بکەری لێکدراو دوو بەشە یان زیاترە، دوو بەشی واتادارە. خاڵێکی تر، کەی هاوەڵناوی بکەری لێکدراو وەکو ناو بەکاردێت، ئەو ئەرکانە چین کە پێی دەسپێردرێتن؟ تەبعەن هاوەڵناوی بکەری لێکدراو لە ڕستەدا دەتوانین وەکو ناوی بکەری لێکدراو بەکاریان بێنین، بە مەرجێک ئەگەر هاتوو نیشانەکانی ەک یان ان یانیش یەکی وەرگرتبوو، هەروەها وەسفی ناوێکی نەکردبوو، واتە هاوەڵناو نەبێتن، ئەو کاتی دەبێتە چی؟ دەبێتە ناوی بکەری لێکدراو. دەتوانین هاوەڵناوی بکەری لێکدراو وەکو ناو لە ڕستەدا بەکار بهێنین. مەرجمان هەیە، بە مەرجێک ئەگەر نیشانە تایبەتیەکانی ناو وەکو ەک، ێک، ان وەرگرێت و هەروەها بە تەنیا لەگەڵ کارێک یان بەرکارێک بەکاربێت، واتە دیارخراوی لەگەڵدا نەبێت، دیارخەر نەبێت و هەموو ئەرکە تایبەتەکانی ناویش وەردەگرێت، هەر هەشت ئەرکەکەی وەردەگرێت. ئەوە هەشت ئەرکەکەی کوڕ حەرفی ئێ، ئەوە هەشت ئەرکەکەیە. دوو هەیات ئێ ئەرکەکان ئەمانە. تەمەشاکە ئاخ دەڵێن خەباتکەرەکە هات، خەباتکەرەکە چی وەرگرتی؟ ئەکا. مادەم ئەکەی وەرگرتی دەبیتە ناوی بکەری لێکدراو. هەروەها دەڵێن خەباتکەرەکە هات کاری ئەنجام دا، یانی خەباتکەرەکە ئەرکی بکەرە. ئەو جارە دەڵێن خەباتکەرەکە بە توانایە. ئا لە کۆتایی چمان هەیە؟ کاری ناتوای بزوێنی کورت. خەباتکەر چی وەرگرتیە؟ ئەکەی وەرگرتیە. کەواتە خەباتکەرەکە ناوی بکەری لێکدراوە. هەروەها مادەم کاری ناتەواومان هەیە خەباتکەرەکەش لە یەکەم هاتیە ئەرکی دەبێتە نیهاد. ئەو جارە دەڵێ خەباتکەرەکەم بینی، من چێم بینی؟ خەباتکەرەکە. کەوسەر، خەباتکەرەکە دەبیتە چی؟ دەبیتە ناوی بکەری لێکدراو، ئەرکی دەبیتە بەرکار. چوارەم، کوڕی خەباتکەرەکە دەناسم. ئەها خەباتکەرەکە دیسانەوە ئەکەی وەرگرتیە. کەواتە ئەوە چیە؟ ناوی بکەری لێکدراوە. لەو نمونانە هەموو ناوی بکەری ئاگادار بە. چی لە پێشاتیە؟ ی لە پێشاتیە. مادەم ی لە پێشاتیە خەباتکەرەکە دەبیتە دیارخەری ناوی کوڕ. پێنجەمین یان پێنجەمین ئەرک، دیارەکەم بە خەباتکەرەکە دا. ئەها ئەو دایە کار لێرەدا. ئەوە خەباتکەر چی وەرگرتیە؟ ئەکەی وەرگرتیە. کەواتە ئەوە ناوی بکەری لێکدراوە. چی لە پێشاتیە؟ بەی لە پێشاتیە. عەین تەواوکەری بەیاردەی کاری تەواوە. کوم زانین تەواوکەری بەیاردەی ئەرکی چونکە بەی لە پێشاتیە. شەشەمیان ئەمە خەباتکەرەکەیە. ئەها ئەوە کاری ناتەواو، خەباتکەرەکە پێش کاری ناتەواو هاتیە، دەبیتە تەواوکەری ڕاستەوخۆی کاری ناتەواو. خەڵاتەکە بۆ خەباتکەرەکەیە، تەمەشای کە فەرقەکەی چییە؟ ئەوە کاری ناتەواو، خەباتکەرەکە پێش کاری ناتەواو هاتیە، یانی تەواوکەری کاری ناتەواو وەنیە؟ قسەکەت تەواوە. با وشەشکی لە بۆ زیاد کە با شتەکە تەواوتر بیتن. ئەها بۆی لە پێش هاتیە، ئامرازی پەیوەندییە، یەکەو سەر. مادەم بۆی لە پێش هاتیە خەباتکەرەکە دەبیتە تەواوکەری بەیانیە، کاری ناتەواو. ئەوە تەواوکەری ڕاستەوخۆ تەواوکەری بەیانیە. ئەویان بۆی لە پێش نییە، بەڵام ئەوە بۆی لە پێشە. ئەوەمان زانی. خاڵی هەشتەم و کۆتایی لە ئەرکەکانی نایبکەری لێکدراو دەڵێی خەباتکەرەکە خەڵات کرا. ها دیسان خەباتکەرەکە ئەکەی وەرگرتیە کەواتە نایبکەری لێکدراوە. خەباتکەرەکە خەڵات کرا لە کۆتایی ڕستەی ڕامان هەیە دیسان ڕاستات زەڕستی مەکتەبێ. خەباتکەرەکە خەڵات کرا. ها خەڵات کرا ڕامان هەیە کەواتە ئەو وشەی لە یەکەم دێ. ئەرچی دەبێتە چ؟ دەبێتە جێگری بکەر، یانی خەڵاس لە کارێکی بکەر نادیارە. ڕاهێنانی دووەم، وەڵامی ڕاست هەڵبژێرە، نامەبەرەکە گەیشت، ئەرکی نامەبەرەکە چییە؟ ئەها نامەبەرەکە مادەم ئەکەی وەرگرتیە و کاری گەشتەکەشی ئەنجام دا ئەرکی دەبێتە بکەر. خاڵی دووەم، کام لەم هاوەڵناوانە لە ڕەگی کاری چاوگی داڕێژراو دروست بووە؟ تەمەشا. نەبەزین، نە پێشگرە بەز چیە؟ ڕەگی کاری چاوگی بەزینە وەنیە؟ چاوگەکە چیە؟ چاوگەکە سادەیە ئەوە لوودەرێ. بوێر، ئەها ب لەگەڵ وێر. ب پێشگرە وێر ڕەگی کاری چاوگی وێرانە ها دەلێی دەوێرم ئەوەش چاوکە سادەیە لۆدەرێ. نەخۆر، نە پێشگرە گوتمان پاشگرەکە ئەرە خۆ ڕەگی کارەکەیە چاوگەکە چیە؟ خواردنە. باش ئەوەش چیە؟ خواردن چاوگەش سادەیە ئەوەش بۆ دەرەوە. ڕاگر، لە چاوگی ڕاگرتن هاتووە دەڵێ ڕادەگرم ئەها ڕا با بینمە پشت چاوت تۆزەک شتەکە دیار بیتن دەڵێ وەدۆ هەلیات دەڵێ ببورن دەڵێ ڕا دەگرم دەومیمەکەی لادەین ڕا لەگەڵ گری ماوە ڕاگر چیە؟ ڕاگر هاوڵ ناوێکی بکەری داڕێژراوە لە چاوگەش داڕێژراو دروست بووە. خاڵی سێیەم، مرۆڤی خۆهەڵکێش ناپەسندە. یاسای دروستبوونی خۆهەڵکێش چییە؟ تەبعەن لە ڕیکۆردەکەش باسمان کرد کە خۆهەڵکێشان شتێکی گەلە گەلە خراپە. هەر کەسە خۆی هەڵکێشا بزانە سفرە هیچی پێ نییە. تەمام؟ چونکە گوتمان ئەو گوڵە گەنمەی کە پڕ لە دانە دایم سەرکەش و خۆ بەکەم زانە، بەڵام ئەو گوڵە کە هیچ و پوچە دایم لوت بەرز و ڕوو لە ئاسمانە. ئەوە لەگەڵ کەسی خۆهەڵکێشێکی. پیرەمێردی شاعیر ئەوها دەڵێتن. خۆ دروست بووە ئەها خۆ لەگەر هەڵکێش هەڵکێش دەممی لۆ زیاد کە هەڵدەکێشم وەردەگرێتە هەڵدەکێشم بەڵێ کەواتە خۆ ئەو زێنای خۆیە هەڵکێشەکە بریتە لە سێ بریتە لە ڕەگی کار. خاڵی چوارەم پاشگری گەر کە دەخرێتە سەر ناوی بەرجەستە چی دروست دەکات؟ ئەمە گوتمان لە هاوڵناوی بکەری داڕێژە باسمان گوتمان ئەگەر پاشگری گەر چوە سەر ناوی بەرجەستە چی دروست دەکا؟ ناوی پیشە دروست دەکا. بەڵام ئەگەر چوە سەر ناوی واتایی هاوڵناوی بکەری داڕێژراو دروست دەکا. ئەگەر لە چی دەرە چێ دەرە ناوی بەرجەستە کەواتە ناوی پیشە دروست دەکا. خاڵی پێنجەم، ئەمە برای تێکۆشەرە، ئەرکی وشەی تێکۆشەر چییە؟ تەبعەن تەماشا ئەوە تێکۆشەر باشە چی لە دوا هاتیە کاری ناتەواو یانی چی یانی تەواوکەری کاری ناتەواوە. ئافەرین دەست خۆش بێت دوو دەرەجە لە جەنابت ڕۆیشت لۆ مامۆستا کاک خۆما ئەوە تێکۆشەر چی لە پێش هاتیە ی کەواتە چی کەواتە دیارخەری ناوە کاک خۆم لێت تێکەڵاو نەبی باشە دیارخەری ناوە. ئێستاکانە بێین ڕاهێنانی سێیەم شیکار بکەین. لەم ڕستە و دێرە شعرانەدا وشەی هێڵبەژە داهاتووەکان و چۆنێتی دروستبوونیان و ئەرکەکانیان بنووسە. ها مرۆڤی کێمپرس زوو شتی فێر نابێت، ئەو کێمپرس دڵێ ئەرکی چییە و چییە و چۆن دروست بووە، چرخی ستەمکار، ستەمکار، دڵدۆست، خوانەترس لەگەڵ عاشق کوژە. با بێ ڕوونی بکەینەوە. تەبعەن وشەکانمان دیاری کردیە، پاشان جۆرەکەی، پاشان چۆنێتی دروستبوونی، هەروەها ئەرکەکەشی چییە. وشەی کێمپرس هاوەڵناوی بکەری لێکدراوە، ها مرۆڤی کێمپرس. مرۆڤی کێم پرست ئەها کێم واتا کەم باشە باش کێم واتا کەم کەم هاوڵکار پرسیە ڕەجی کاری چاوجی پرسین دەڵێ دەپرسم دەمیمەکەی لا دەی پرس دەمینێتەوە پرس بێتە لە ڕەجی کار کەواتە بە دەستوری هاوڵکار بۆ ڕەجی کار دروست بووە هەروەها مرۆڤی کێم پرس ئەشتی چیە دیارخەری ناوی مرۆڤە. خاڵێکی تر چەرخی ستەمکار خراپی پێکردن ستەمکار چیە ستەمکار هاوەڵناوی بکەری داڕێژراو لۆ مامۆستا تەماشا کاکی خۆم لەو بابەتەی بەخۆ ئەگەر بە حەق بیتن بە حەق بیتن کار دەبی وشەشی واتادار بێ ستەم ئەوە ناوە کاریش دەبی ناو بیتن بەڵام لەو بابەتەی کاری بە پاشگر داناوە کتێبەکە ئەمەش لەسەر کتێبەکە دەڵێن دەڵێن کاکە وەیە قسەی تو پاشگرە ستەم ناوە کار پاشگرە. ئەو وشەشی واتادار ئەوەش وشەشی بێ واتا. چ دروست دەکا؟ هاوەڵناوی بکەری داڕێژراو. ناوی بکەری لێکدراو دەبێتە داڕێژراو ئاگادار بە. هەروەها بە دەستوری ناوی واتایی کۆ پاشگر دروست کراوە. ستەم ناوێکی واتاییە، کار جووتمان پاشگر هەروەها دیارخەری ناوی چەرخە. هەروەها دەڵێ ئەمە مژگانی تۆ یاخود تیرێکی دڵدۆزە، دڵدۆز، هاوەڵناوی بکەری لێکدراوە بە دەستوری ها دڵ لەگەڵ دۆزی. دڵ چیە ناوە، دۆز چیە ڕەگی کار چاوریش دۆزینەوەیە. هەروەها ئەرکی چیە؟ تیرێکی دڵدۆست ها تیرێکی دڵدۆست کەواتە دیارخەری ناوی تیرە. زاڵمەی کافرەی بێ مروتەی عاشق کوژەی تەمەشا ها زاڵمەی عاشق کوژەی زاڵمەی عاشق کوژەی تەمەشا. هاوەڵناوی بکەری لێکدراوە، عاشق کوشت کو دروست بووە؟ عاشق ئەوە ناوە، هەروەها کوشت چیە؟ کوشت ڕەگی کاری چاوگی کوشتنە، هەروەها دیارخەری ناوی زاڵمە. ڕاهێنانی چوارەم، لەم چاوگانە، گرتن، ماڵین، کێشان، هەروەها بردن، هاوەڵناوی بکەری لێکدراو دروست بکە و چۆنێتی دروستبوونەکەی بنووسە. ئەو چوار چاوگەی دایتەمە. دەڵێ چ بکە؟ دەڵێ هاوڵنای بکەری لێکدراویان لێ دروست بکە و پێشمان بڵێ کە ئایا چۆن دروست بووە. گرتن گرتمان و وێنە گر، وێنە لەگەڵ گری. وێنە ناوە، گر ڕەگی کاری چاوگی گرتنە. ماڵین بەفر ماڵ، بەفر ناوە، ماڵ ڕەگی کارە. کێشان گرتمان جگەرە کێش، باشە. جگەرە ناوە، کێش ڕەگی کارە. بردن دەڵێن نان بردوو، نان ناوە، برد قەدی چاوگی تێپەڕە، وەکە چییە؟ وەکە پاشگرە. لێرەدا هاتینە کۆتایی شیکاری ڕاهێنانەکانی بابەتی هاوەڵناوی بکەری لێکدراو لە کۆتا بابەتی وەرزی یەکەمی ڕێزمانی کوردی پۆلی یازدەی ئامادەیی تا وەرزی دووەم ڕیکۆردێکی تر کە بابەتی هاوەڵناوی کراوی داڕژاوە. هەر شاد و سەرفراز بن. سلام علیکم و رحمە اللە و برکاته.